کە چۆنی؟ باشی؟ کاکە تو سکرتێری عەلی حوسێنی وەنیە؟ چۆن نەخێر؟ ئەمن دڵنیام لەوەی. ئەلۆ کاچ من تۆ ڕسمەکەشت دیارە برە بە قوربان لۆ لە چ دەترسەی؟ ئەوە برایەکەم دایە من فەرموو قوربان گیان ئەمرکە. نا نا ئەتوو براکەت سکرتێری ئەوەیە عەلی حوسێنی وایە یان نا؟ تەلەفۆنی منی جواب داوە دایە من ئەمرکە برا گیان فەرموو. وەڵا دەمەوێ لەگە برایەکەت قسە بکەم. چیشت لە برایەکەم نا؟ وەڵا خۆ قابیلە لەو دوورێ چی لێ دەکەین برا؟ کاکە وەڵاهی ئەتۆ زەلامەکی بێ ئیشی ئەمیش تاقەتی بێ ئیشانم نیە بەخێزی سەرچاوە. عەیبە عەیب هەر مێ.